ئەوارتان باش هاڤەدارام و لە دیبلۆماتیکەوە سەردێرتان پێشکەش دەکەم. نهێنی بەشداریەکردنی ژمارەیەك لە سەرکردەی یەکەمی حیزبەکان لە کۆبوونەوەکەی جێنێن بلاس خارد. نوێنەری نەتەوە یەکگرتوەکان لە کۆبوونەوەکەی هەولێردا داوای کردووە کۆچایی بە زۆنی سەوز و زەرد بێت لە کوردستان. وەزیری سامانە سروشتیەکان کە بانگەشەی پارچە پارچەکردنی گەندەڵکارانی دەکرد لە ژێفشارەکانی ژنەیاریدە دەرێکی مەسر و بارزەییندا دەستی لە کار کێشایەوە. سردر با سپانسری کمپانیای روژینوه نهینی بەشداری نەکردنی ژمارەیەك لە سەرکردەی یەکەمی حیزبەکان لە کۆبوونەوەکەی جێنێن بلاس خارد. ئەمڕۆ جێنێن بلاس خارد نوێنەری تایبەتی سکرتێری گشتی نەتەوە یەکگرتوەکان لە عێراق لە هەولێر لەگەڵ بەرپرسانی حیزبەکانی کوردستان کۆبۆیەوە. لە کۆبوونەوەکەدا ژمارەیەك لە حیزبەکان بە کەسی یەکەم بەشداری دەکەن، لە کاتێکدا ژمارەیەکی دیکەیان لە ئاستی سەرکردایەتی و مەکتەبی سیاسی بەشدار دەبن. یەکێتی و کۆمەڵ و گۆڕان ئەو سێ حیزبن کە بە کەسی یەکەم بەشداری دەکەن، کەوانیش باڤڵ تالەبانی، عەلی باپیر و عومەری سەید عەلی بوون. هەرچی پارتی و نەوەی نوێ بارزانی و شاسوار عەبدولواحید بەشداریان نەکرد، لە جێگەی خۆیان لە پارتی فازڵ میرانی سکرتێری مەکتەبی سیاسی و لە نەوەی نوێش بەدریە ئیبراهیم بەرپرسی پەیوەندیەکانی نەوەی نوێ بەشداری دەکەن. سەرچاوەیەك بە دیبلۆماتیکی وت شاسوار عەبدولواحید بۆیە بەشداری کۆبوونەوەکەی نەکردووە، چونکە کەسی یەکەمی هەموو حیزبەکان بەشدار نەبوون. هۆکاری دووەمیش ئەوەیە کە پێی وایە نێچیرڤان بارزانی لە پشت بیرۆکەی ڕێکخستنی ئەو کۆبوونەوەیە. هەرچی یەکگرتووی ئیسلامی کوردستانیشە سەلاح دین بەهادین بە پاساویەوەی لە بەغدایە بەشداری کۆبوونەوەکە نابێت و لە جێگەی خۆی سەلاحەددین بابەکر ئەندامی ئەنجومەنی جێبەجێکردنی حیزبەکە بەشداری کۆبوونەوەکە دەکات. جێنێن بلاس خارد لە کۆبوونەوەی لەگەڵ سەرکردەی حیزبەکاندا داوای لێکردوون کۆتایی بە زۆنی سەوز و زەرد بێت و یەک حکومەت هەبێت. ئەمڕۆ لە هەولێر جێنێن بلاس خارد نوێنەری سکرتێری گشتی نەتەوە یەکگرتوەکان لە عێراق لەگەڵ نوێنەری حیزبەکانی کوردستان کۆبۆیەوە. لە کۆبوونەوەکەدا جێنێن بلاس خارد داوای کردووە کۆتایی بە دابەشکاریە بێت کە لە کوردستان هەیە و هەرێمەکە دابەش بووە بەسەر زۆنی سەوز و زەرددا. جارێکی تریش باسی لەو مەترسیانە کردووە کە لەسەر هەرێمی کوردستان هەیە. بەتایبەت کە ئەگەر لایەنەکانی هەرێم یەکگرتوونە بن مەترسیەکانی زیاتر و جددیتر دەبن. سەلاحەددین بابەکر ئەندامی ئەنجومەنی جێبەجێکردنی یەکگرتوو کە وەک نوێنەری یەکگرتوو بەشداری کۆبوونەوەکە بووتی لە کۆبوونەوەکەدا باز لەوە کراوە کە بێ متمانەیەکی زۆر لە نێوان جەماوەر و حیزبەکانی حکومەتدا هەیە. پێویستە جارێکی تر متمانە دروست بکرێتە و هیوا بۆ خەڵک بگەڕێتەوە بە حکومڕانی هەرێم. وەزیری سامانە سروشتیەکان کە بانگەشەی ئەوەی دەکرد وەزارەتەکەی دەکات بە دامەزراو گەندەڵکاران پارچە پارچە دەکات لە دەستی ژنە ڕاوێژکارێکی مەسرور بارزانی دەستی لە کار کێشایەوە. ڕاگەیاندراوی نووسینگەی مەسرور بارزانی سەرۆکی حکومەت هۆکاری دەزەکارکێشانەوەی کەمال ئەتروشی بۆ بارودۆخی تەندروستی وەزیر دەگەڕێنێتەوە. سەرچاوەکانی دیبلۆماتیک لە ئەنجومەنی وەزیران ئاماژە بۆ ئەوە دەکەن کە دەزەکارکێشانەوەی کەمال ئەتروشی پەیوەندی نیە بە دۆخی تەندروستی خۆیەوە، بەڵکو دەگەڕێتەوە بۆ ئەوەی نیگەران بووە لە دەستوەردانی دکتۆرە ڕانیە مەجید، یاریدەدەری مەسرور بارزانیە بۆ کاروباری ئابووری و وزە. ئەما یەکەم جار نیە وەزیری سامانە سروشتیەکان دەزەکار دەکێشێتەوە. لە کۆتای ساڵی 2021دا بە هەمان شێوە دەنگۆی دەزەکارکێشانەوەی هەبوو، بەڵام دواتر وتی بۆ وەرگرتنی چارەسەر چۆچە دەرەوە. ئەتروشی کە پۆستی وەزارەتی سامانە سروشتیەکانی وەرگرت یەکەم بەڵێنی لە پەرلەمانی کوردستانەوە ئەو بوو کە وەزارەتەکەی بەدامەزراوە دەکات و هەر کەسێکیش گەندەڵی بکات پارچە پارچەی دەکات. سەردێڕم پێشکەشکردن، هەر شاد بن. Thank you.